امرو برایان من لە کۆمەڵی ئیسلامی سەردانیەمە کرد. ئێمە بە بەردەوامی پەیوەندێکی باش و بەهێزمانە بووە و هەمیشە لەگەر سەردەم حیزبەکان ڕمبی ئەگەر کۆمەڵێک شتی جیاواز هەبوو بێت لە هەرێمی کوردستان خۆڵمەنداوە ئەم شتانە نەگوازرێتەوە بۆ کەرکک و بەخۆشتان نزان کێشەی نەتەوایەتی کێشەی دیکە هێوانە، بەڵام بە تەحدید یعنی ئەمە نەک هەر برێن ئەوە لەگەر برایان لە کۆمەڵی ئیسلامی چ لێرە و لە سەرۆش زۆر شتی ها بەش دۆشتمان بەیەکەوە هەیە و سەردانەکەش بە بەردەوامی سەم سەردانانە هەیە. ئێمە چوینەتە لای ئەوانەوان هاتوونەتە لای ئێمە و بۆ ڕێی گۆڕینەوە لەسەر وەزە یەستای کەرکوک لەسەر هەڵبژاردنی کەرکوک لەسەر کۆمەڵی بابەت باسمان کردەوە بیر بۆ چوونەکانمان لێکە و نزیکەوە. ئێمە بە دڵنیاییەوە پشتیوانیمان لە ڕیفراندۆم کردێ بۆ مەرزەی کە پەرلەمان ئاسایی بکرێتەوە و کەرکک و ناوچە جێناوکانش بەشداریتیا بکرێت. ئەوە شتێککە پێم وایە هەموو حیزبە کوردستانیەکان تاکیدیان لەسەرەوە کردێتەوە کەرکک و من ناو چانش بگرێتەوە، بەڵام هەنگاوەکانی چۆن چۆنیە ئەمە بابەتێککە ئامادەکاریەکانی چۆن چۆنیە چۆن چۆنی لەگە پێکاتەکان، بەڵام داوامان کردووە کە کەرکک و ناوچە جێناوکانش بەشداری فراندۆم. ئێمە دیارم ڕوولەمانی سەردانەکانمان سەردانی برادرانی چێتی نوشتیمانیمان کرد کە ئەم سەردانانەوە کوکەگاس و ئامارچی پێدا بەردەوامی هەیەەوە لە زۆر پرسەنەتەوەیەکانە ئێمە هاواڵوێستین لە شاری کەرکک و شاری کەرکک وەکو وتمان پێگەیشی تایبەتی خۆی هەیە جیاواز لە هەرێمی کوردستان. ئێمە لێرە متفقین لە زۆر زۆر خاڵ لەبەرەوەی ئێمە لەگەڵ پێکاتەکانە گفتوگۆی تاوامانێ نەک لە ناوخۆماندا، بۆیە زۆر خاڵ پێویست بەواکە کە دانشنی لەسەر کوین سەبارەت بە هەڵبژاردن، سەبارەت بە ڕفراندۆم، سەبارەت بەمە و پە کایە سیاسانی کە دێنە ئاراوە.